عاشقم هاوار بەم ماڵم منم بۆ شیرین هەردەم عەوداڵم من برینداری دەردی غوربەتم منم عاشق و پیری خەڵوەتم ئەمان ئەمان دەستم بەدامان ئەمان ئەمان داخی دڵامان. من بە شەرابی عەشقی تۆ مەستم ئامان سەدامان دەست بێدە دەستم منم دێوانە و سەرقافڵەی پیران منم سۆزاکەم تابانی بەیان ئەمان ئەمان دەستم بەدامان ئەمان ئەمان داخی دڵامان. هەر شەو بە یادی نیشتیمانەوە بە یادی دووریم لە یارانەوە سۆزاکەم بە دڵ بە گریانەوە هەر شەو بە یادی کوردستانەوە ئەمان ئەمان دەستم بە دامان ئەمان ئەمان داخی دڵامان. دەربرینی وشەکان باش بوو بەڕای من لە گۆرانی پێشووتر سەرکەوتووتر بوویت لەم گۆرانی هەستم دەکرد دەنگت تۆزەک دەرنەدەچوو واتە گیرا بوو کوبرەی بە کەپ و گۆرانیت دەوت وەکو ئیقاع باش بوویت بە هەر حاڵ هیوای سەرکەوتن بۆ دەخوازم ساغ سپاس کاک زیرەک براستی ئەv گۆرانی باشتر بۆ ژیا بەرێ هەر پێویست بتە گۆرانێکی دیژ اختیار بکراش بەر تکرار و مەرە زیاتر دەنگێتە ناناسە لێ باش بوو دەنگێتە ئەو هەر حەنونە ئەو طبقە باشە بۆ دەنگێتە لەفزی وازحە مەقام باش بوو تغلط تێ نەبوو پێشکەوتی بێ زۆر زۆر سپاس. دەنگت خۆش بێ کاک زیرەک هەر وەکو ڕێی بەڕێز مامۆستا چەتۆ و دکتۆر محەمەد زازا هەمان ڕا ئەم گۆرانیە باشتر بوو لە گۆرانی پێشوو و نەرمتر گۆرانی دەوت لەو گۆرانی یەکەم بەو شێوەیە نەبوو زۆر باش بوو لە ئیقاع و لە تەکنیک و هەست و زۆر باش بوو سەرکەوتوو سپاس. وەڵا من دیتم حەرەکەتەکانی باش بوو فعلا ئەگەر گۆرانیی دی بژاردبا باشتر بوو بەس لە پێشان باشترە ئێستا یعنی لە جارەکەی تر باشتری ئەم لە ناحیەی حەرەکات و تشت حەقم نییە بە تەبەقە بەس باشی سپاس زۆر هەر بژیت کاک زیرەک زۆر زۆر دیتنا مخاڵەکە گەلەکە گرنگیایی ئەو ژێ هەلبژاردن نکە بە قۆناغە سیەیە بلبلانەیەکە دژواریان نابینە بەرەمەندا دای چکۆ ئەو کەسێ گەلتەدا کو vê قۆناغێدا پرۆگرامی ئەڤرۆدا حازر بووی سترانا دوێدا زۆر زۆر باش بوو دیتنا من ئەگەر سترانەکە دی ئەف سترانە هەلبژاردناویا باش بوو ناخرا بوو بەس ئێکا دی ئاستێکی بلندتر بە چکو تەشیانە باشترێتین زۆر زۆر باشتر بوو دەنگی تەنێ خراپە تەشیا کۆنترۆلی سەر ڕیتمی بکەی وەکی مامۆستا گوتی پێرا پێرابوونا پەیڤان باش بوو پێرابوونا دەنگی باش بوو بەس ئەف خالە تەثیرت کەتن بەس بشێوەیەکی گشتی باش بوو دەست خۆشی لێت دەکەم هیویدارم بێ هیوی نەبی دەست زۆر سپاس مامۆستا ئیشاڵا لە بەرنامەکانی تر ئەگەر سەرکەوتم گۆرانی باشتریش ئامادە سەرکەوتی دەست خۆش کاک زیرەک.